دیمەنی ژمارەیەکی زۆر لە سەگی بێلانەیە لە گەڕێکی نورۆز هاوڵاتیان باز بەوە دەکەن بە ڕێژەیەکی زۆر سەگی بێلانە زیادی کردووە لە ناو شاری ڕانیا هاوڵاتیانی نیگەرانی بێزار کردووە زۆر جاریش بەلاماری بەشێک لە هاوڵاتیانیاندا و بۆ بۆیەوە بێنگداربوونی لێکەوتۆتەوە باز دەورێکم پێویست لەلایەنە پێدارەکە بەگەر شارەیەک بۆ ئەم دیمەنە بدۆزێتەوە. ئەمە گەڕێکی نەورۆزە یەکێک لە گەڕەکان